گشتی آسمانی فرۆکەخانەکان یەرێمی کوردستان کرایەوە. لە نێو فرۆکەخانەکان ڕێکارەکان تەواو بوون بە تایبەت ڕێکارە خۆپارێزیەکانی ڤایرۆسی کۆرۆنا. وەزیری گواستنەوە و گەیاندن دەڵێت دەستپێکردنەوەی ئەم گەشتانە بۆ هەموو گەشتیارێکە و لە ماوەی هەفتەی یەکەمی گەشتەکان 120 گەشت هاتون و چوون لە نێوان هەرێمی کوردستان و وڵاتان بەڕێوە دەچێت. فرۆکەخانەکان دەبینی کە ستیکار هەیە، شوێنی ڕاوەستانی تایبەت هەیە، دووربوونەوەی کۆمەلگایی تەباعودی ئیجتیماعی پارێزراوە لە فرۆکەخانەکان. ئەم وڵاتانەی کە داوا دەکەن هاوڵاتی پێش بۆیان سەفەر بکاتن فەحسی کۆڤید-19 بکاتن فەحس دەکرێ، ئەم وڵاتانەی کە داوایان نەکردیە فەحس ناکرێ. بەڵام ئەم گەشتیارانەی کە لە شارەکانی دیکەی عێراق دێنە کوردستان یاخود لە وڵاتەکانی دیکە دێتەوە کوردستان، ئەوانە هەموو لە تیمی وەزارەتی تەندروستی لە فرۆکەخانەکان فەحسی PCR بۆ دەکەن، بەڵەننامەیەکی یاسایی پێپەر دەکەنەوە. داوای لێ دەکەن کە 14 ڕۆژ لە ماڵەوە خۆی کەرەنتین بکاتن. لەم پاکێجە ڕێکارەکانی گەشتکردن لە فرۆکەخانەکان یەرێمی کوردستان بۆ وڵاتان دەخەینە ڕوو. بۆ ئەو کەسانەی دەیانەوێت گەشت بکەن دەبێت ماسک بەکار بهێن و پێش 48 کاژمێر بەر لە گەشتەکەی دەبێت پشکنینی PCR تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا بکات، کە پشکنینەکەی ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانەی زانکۆ ڕێگەی کەرکووک لە هەولێر دەکرێت و دەبێت گەشتیار بۆ پشکین پەیوەندی بە ژمارە 122 بکات لەگەڵ کۆمپانیاکەش پەیوەندی هەبێت، چونکە بەشێک لە وڵاتانە ڕێگە دەدەن بەبێ پشکنین گەشتیار بچێتە وڵاتەکەیان. بەڕێوەبەری تەندروستی فرۆکەخانەی هەولێر لەو بارەیەوە زانیاری زیاتر دەخاتە ڕوو. ئەو بەڵێننامەیە بنەمای سەرەکی گەورەی خۆپارێزی و ڕێگریگرتنە لە بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسی کۆرۆنا. کاتێک لە هەر وڵاتێک کەسێک دەچێتە وڵاتێکی تر، پێویستە 14 ڕۆژ لە شوێنی حەوانەوەی خۆی کوارەنتین بکە، خۆی جیابکاتەوە، نێتە دەرەوە. ئێمەش هەمان ئەو بەڵێننامەیە کە لێرە بە گەشتیارانی خۆشەویستی هاتووی دەدەین. تەنها ئەو کۆمپانیا و یان ئەو وەفدە ڕەسمی یان ئەو دیپلۆماتانی کە چەند ڕۆژێک لێرە کارەکەیان هەیە ڕووکو لە نووسراوەکەی وەزارەتی تەندروستی داهاتووە، ئەوان دەتوانن کە بێنەوە ئەو تەعەهودە نەدەن یان تەعەهود بەس بۆ ئەو ماوەیە بدەن کە ئیشەکەی خۆیان تەواو کرد دەگەڕێنەوە وڵاتی خۆیان. بۆ پێویستە گەشتیار لەو ڕۆژەی تیکتەکەی دەبڕێ، خەمێک لەو پشکنینە بخوا کە مەسەلەن دەچێتە ئەو وڵاتی کە داوای لێ دەکات. باشترین ڕێگاش بۆ وەرگرتنی سەرە و بۆ ئەوەی کە لەوێ تووشی خەرەباڵغی نەبن پەیوەندیکردنە بە ژمارە 122، پاشان هەڵبژاردنی ئۆپشنی دووەم داوا دەکات سەرەکەی بۆ دەچێتە ناو سیستەمەوە. ئەماش دیمەنی گەشتنی یەکەم گەشتیارە بۆ فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر. سەرجەمیان دەبێت پابەندی ڕێکارە خۆپارێزیەکان بن. ئەگەر گەشتیار پشکینی بەر لە 48 کاژمێری نەکردوێت، لە نێو فرۆکەخانە پشکینی بۆ دەکەن. دواتر بەڵێننامەی پێپڕ دەکەنەوە دەبێت بۆ ماوەی 14 ڕۆژ خۆی کەرەنتین بکات. وشمان صادق، کوردستان 24، هەولێر.